خانە ئیسلامیەکان دەکەم کە ملتەقای شەشەمیان سازدا و کۆمەڵێک لە مامۆستایان بە تایبەتی ئەمڕۆ زۆر خۆشحاڵ بووم کە Böyle دکتۆر bir عیسام بەشیر programı düzenledikleri için 6. Alimler buluşmasını düzenledikleri için sizlere teşekkür ediyorum. Doktor Sudan'dan Doktor e, İhsan Beşir gibi, Doktor Ali Karedağı gibi Ürdün'den bazı katılan bir katılımcımız vardı, konuşmacımız vardı. Hepinize teşekkür طبعا ediyorum bu konudaki من katkılarınızdan ویستم dolayı. ڕاستی بە بە عەرەبی قسە بکەم بەڵام ئەگەر ئیجازەتان لەسەر بێ هەر بە کوردی سۆرانی ئاسایی قسە بکەین وانییە کاک مەلا مەحموود؟ بفەرما. ئاسایە بە زمانی سۆرانی قسە بکەین؟ کەرەم کە مامۆستا. بەڵێ باش. من ویستم لەسەر خاڵێک قسە بکەم ئەو الأمور التي تجعل العلماء ميتين قبل أن يموتوا. لغەتی جزئێکی گەورەیە لە کورد کاک ویستم مامۆستا. لەسەر ئەوە قسە بکەم کە ئەو کاروبارانەی ئەو شتانە چین کە بەڕاستی زانایان دەمرێنن بەر لەوەی تووشی مردنی حەقیقی بن. بەڕاستی پێویستە زانایان هەمیشە بە زیندووی بمێننەوە، پێویستە هەمیشە لە ناو کۆمەڵگا و نەتەوە و وڵاتەکاندا وڵاتی خۆیاندا لە ناو ئوممەی ئیسلامیدا زانایان بە زیندوویەتی بمێننەوە. بەلێ. ئەو من تەنها ئاماژە بە چوار خاڵ دەکەم. خاڵی یەکەم دابڕانی زانایان لە کەس و کاریان، دووریان لە بنەماڵە و خانەوادە و خزمە نزیکەکانی خۆیان یەکێکە لەو خاڵانەی بە تێڕوانینی من زانایان بەرەو مردن دەبا، لە قەوم و خزمانی خۆیان دایان دەبڕێ. لە کاتێکدا خوای گەورە دەفەرمێ والأقربون أولى بالمعروف، یان دەفەرمێ وأنذر عشیرتك الأقربین. نابێ زانایان هیچ کاتێک لە خزمە نزیکەکانی خۆیان داببڕێن، ئەوان لە هەموو کەس ئەولاترن کە بانگیان بکەن، تێیان بگەێنن لە دین و لە ژین حاڵیان بکەن. دووەمیان دوورکەوتنەوەی زانایان یاخود کەنارگیربوونیان لە معانات و ناڕەحەتیەکانی کۆمەڵگای خۆیان، بە تایبەت هەژاران، لاوازان، خەڵکی بێدەرەتان، چونکە پێغەمبەران سەلامی خۆیان لەبێ هەمویان بە قەومی شعار و دروشمەکانی خۆیان بەرز دەکردەوە. نابێت زانایان لە قەوم و گەل و نەتەوەی خۆیان داببڕێن، دەبێت زانایان لەگەڵ معاناتی خەڵکی خۆیان دابن، لەگەڵ معاناتی قەوم و گەل و وڵاتی خۆیان دابن، ئەگەرنا ڕاستە زیندون بەڵام دەچنە ڕیزی مردووەکانەوە. سێمیان زانایان نابێ لە پێناو دەسەڵاتدارانی ستەمکاردا، لە پێناو بەرژەوەندی دەسەڵاتداری ستەمکاردا بتوێنەوە، زەلیل بن، یعنی بە ئەندازەیەک لەیان نزیک بن خۆیان بکەنە فیدا و قوربانی دەسەڵاتداری ستەمکار، بەڵکو پێویستە هەمیشە زانایان نەسیحەتکار و ئامۆژگاریکاری دەسەڵاتدار بێ، نەک لە پێناو دەسەڵاتداردا خۆی و دینەکەشی ناشیرین بکات. لە کاتێکدا پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام دەفەرمێ ئەفضل الجهاد کەلیمەت حەق عند سلطان جائر. دەبێت زانایان هەمیشە خاوەنی کەلیمەی حەق بن. بۆیە خاڵێکی دیکە کۆتا خاڵ بە باسی دەکەم، یەکێک لەو خاڵانەی کە زانایان بەرەو مردنی حەقیقی دەبا، واتە لەناو کۆمەلگادا زیندون بەڵام لە حەقیقەتدا مردوون، لەبیرکردنی قەزیەی ئومەتی ئیسلامی. نابێ عولەما و زانایان قەزیەی ئومەی ئیسلامیان فەرامۆشکەن، نابێ داببڕێ لە بابەتەکانی ئومەی ئیسلامی، دەبێ خۆی بە بەشێک لە ئومەتی ئیسلامی بزانێ، دەبێ خۆی بە خاوەنی قەزیەکانی ئومەتی ئیسلامی بزانێ. کاتێک مسلمانان لە ئەفغانستان سەرکەوتن بەدەست دێنن دەبێ ئەو دڵخۆش بێ. کاتێک مسلمانان لە عێراق، لە سووریا، لە فەڵەستین، لە هەر شوێنێک تووشی ئازار و ناڕەحەتی دەبن، دەبێ ئەو زانایە ناڕەحەت بێ و خۆی بە خاوەنی قەزیەکەیان بزانێ. بۆیە فەرامۆشکردنی قەزیەی ئومەت و هەروەها بە تایبەتی فەرامۆشکردنی قەزیەی ئەقسا، بەیت المەقدیس کە یەکەم قیبلەی مسلمانانە، خۆی بە زانا بزانێ و بەڵام پێی وابێ داگیرکردنی یەکەم قیبلەی مسلمانان ئیشی ئەو نییە، بەکاری خۆی نەزانێ. بەڕاستی ئەوە یەکێکە لەو خاڵانەی کە عولەما و زانایان بەرەو مردن دەبا. ئیمامە لە ناو مزگەوتدا، بەڵام لە ناو کۆمەڵگا، لە ناو دەوڵەت و وڵاتدا دەبێتە مەئموم. نابێ ئیمام، عولەما و زانا دەبێ هەمیشە ئیمام بن، ئیمامیش دەبێ هەمیشە خۆڕاگر بێ، دەبێ متمانەی بە خۆی و بە دین و شەریعەتەکەی هەبێ. ئەوەتا خوای گەورە دەفەرموێ، وجعلنا منهم ائمة یهدون بامرنا لما صبروا وكانوا بآیاتنا یوقنون. سەبر یەکێکە لە پێویستەکانی تێکەڵبوونی خزم، پێویستەکانی تێکەڵبوونی کۆمەڵگا، ئوممەی ئیسلامی. سەبر یەعنی تێکەڵاوی، یەعنی ئیختیڵات، نابێ ئینعیزال و کەنارگیر بێ. پاشان دەبێ زانایان متمانەیان بە خۆیان هەبێ. بۆیە سوفیانی کوڕی عویەینە قسەیەکی زۆر جوانی هەیە، دەفەرمێ بالصبر والیقین تنال الامامە فی الدین. بۆیە پێویستە بەڕاستی ئێمە کە خۆمان بە تالیبی عیلم یا بە ئەهلی عیلم دەزانین هەمیشە خۆمان بە زیندوێتی بێڵینەوە، بەوەی نابێت داببڕێین، ئینعیزال بکەین، ئیبتیعاد بکەین لە کێشەکانی خزمان، لە کێشەکانی قەوم و نەتەوە، لە کێشەکانی کۆمەڵگا و وڵاتمان و لە کێشەکانی ئوممەت. کاتێک ئێمە لەو بابەتانە دابڕاین، لە بچووکترین شتەوە کە خزمەکانی خۆمانە تا گەورەترین هەممان کە ئوممەتی ئیسلامیە، بەڕاستی ڕاستە ئێمە جوبە و مێزەرمان لەبەردایە، قسە دەکەین، وتار دەدەین، بەڵام لە حەقیقەتدا لە ڕیزی مردووەکان بین. بۆیە ئەو الامور التي تجعل العلماء میتین قبل ان یموتوا پێویستە هەموومان ئاگامان لێیان بێ، با ئێمە لە خۆمانی نەوەشێنینەوە حتى لا نقبل ان نكون من صنف الاموات قبل ان نموت. والسلام عليكم ورحمة الله وبركاته.